سڵاوتان لێبێ بەڕێزان من ئێستا لە بازاری عەلوەی سەوزە و میوەم لە سلێمانی دەمەوێت لە بەرنامەی ئەمجارە باسی بەرهەمە ناوخۆیەکان لەگەڵ خاوەن قاتاکانی ئێرە بکەم بزانم تا چەند بە ئاسانی بەرهەمە ناوخۆکان لێرە ساغەبنەوە هەموو ساڵێک لەم کاتانەیە جوتیاری خۆمان هاواری لێ هەڵەستێ و بەرهەمەکانی بەشێکی زۆری فڕێدا لەبەرەوەی بۆی ساغ نابێتەوە لە کاتێکا ئەزانین لە وڵاتی خۆمانە بەرهەمێکی زۆری هاوردەی وڵاتانی دیکە ساغە بێتەوە ئەم پرسیارانە و ئەم بابەتانە لەگەڵ هاوڵاتیانی یاخود دوکاندارەکانی ئێرە باس ئەکەم هەندێک لە جوتیارەکانیش بزانم کێشە و مشکیلەی ئەمان چییە ئێوەش لەگەڵمانە. من خۆم فەلاح ئەناسم لە دەشتی شارەزوور مەسروفی 105 ملیۆن مەسروفی کردووە ئێستا بەرەبوومەکەی تەواو بووە 60 ملیۆن زەرەری کردووە. هەمی بڕێ توجارە برا حکومەتمان کوا بەرپرسمان کوا. کابرای فەلاح هەر لە لە سەرەتای بەهارەوە خەریکی ئیش و کار و کەسابەتە ئیستا تەماشاکەی لە باتیەوەی خێرکا کۆڵێ زەرەرەکا. وەڵای دەستی مەسولێ شتێکی تیا نەبێ بە سەراحەتەن نایەڵێ ئەبێ یەکێ لێی بخوا. بڕوا بکە تا ئێستا وەزارەتی کشتوکاڵ ئاوڕی نەیاوەتەوە. ئاوڕی یاوەتەوە مەجموعەیەک بەرهەمی مەمنوع کردووە لەو لاوە بە قاچاغ یەن. بەڕاستی وڵاتێ بێ سەروبەرە وڵاتێکی هیچ. بەرهەمی ناوخۆ چۆن یانی ڕادەی ساغبوونەوەی چۆنە لە بازاڕی عەلوە؟ سڵاو لە بەڕێزتان بێ وەڵی وەکو بەرهەمی ناوخۆ بەرهەمی ناوخۆ هیچ جورئەتێکی نییە لە کوردستانە هەر نەکردنی باشە بۆ بۆچی؟ لەبەرەوە ئەو سێ پیکابە شووتیە هینی فەلایەکە بارمان کردەوە دوو ڕۆژاوە سیارانەوە سێ کابرای فەلا ئەبێ لە گیرفانی خۆی کرێ با بە ئێمە هەتاوەکو ئەو شووتیە وای لاتۆ هەر پیکابێکی وا هیچی پێ نەچوو بێ 150 هەزار 200 هەزاری تێچووە بۆ ئەو. یانی هەتاوەکو نەفرۆشرێ پارە لەسەر هینەکە حسێبە لەسەر جوتیارەکە. هەتاوەکو ئەفرۆشێکرێ پارە ئەو پارە لەسەر حسێبە ئەی بە کرێکار ڕنیوێتی دوێنێ پانزە هەزار بۆ کرێکار و کرێی سەیارە و دوو ڕۆژاوە سەیارانەوە نافرۆشێ و سێ بێ و لە گیرفانی خۆی پارە با بۆ سەیاران. باشە فەلاحەکە قورس ناکەوێت لەسەری لە کاتێکا بنەتۆ گرانە گاز ئێستا سوتەمەنی گرانە بۆ نمونە گواستنەوەی بۆ ئێرە گرانە دوایش دیسان ساغبوونەوەکەی شوێنێکی تایبەت نییە بۆ ساغبوونەوە ئەمانە زەحمەت نییە بۆ جوتیار. بەرە وەڵا چۆن زەحمەت نییە هەموو شتەکانی ئیمڕۆکە زەحمەتە بۆ فەلاح. کابرای فەلاح هەر لە لە سەرەتای بەهارەوە خەریکی ئیش و کار و کەسابەتە ئیستا تەماشاکەی لە باتیەوەی خێرکا کۆڵێ زەرەرەکات. باشە هۆکار چییە وڵاتی خۆمان وڵاتێکی کشتوکاڵی زۆر باشە بەڵام کەچی بەرهەمەکانی خۆمان تیا ساغ نابێتەوە بەڵام بەرهەمی وڵاتانی دیکە بە ئاسانی لە وڵاتی خۆمان ساغ وەڵا هۆکارەکەی ئەوەتانێ بەرهەمی خۆمان بۆیە ساغ نابێتەوە هیچ داهاتەکەی خۆمان لێی ناچێتە گیرفانی ئەوانە ئەوان لە وڵاتانی دەرەوە ئەیهێنن گومرکەکە چێتە گیرفانی ئەوانۆ بەس مەسەلە وەتای نا مەسەلە یەک شت نیە ناو شووتەی لە پێنجوێن و شارەزوور و بەرهەمەی لە ناوخۆیە لە لە هیچ وڵاتێکی ئێران نایە من سزانە تەماتەمان کڕێ لە ئێران دەرەوەی سوور بوو ناوەکەی سەوز بوو ناوەکەی کاڵ بوو بە دەرمان گەیانویانە هاوردیانە بۆ کوردستان ساقەوە سێ تەماتە فرۆشتیشیان بەڵێ لەیرە فرۆشیاوە خەڵکیش کڕێوێتی بەس ئیسێ شتەکەی ناوخۆی خۆ پێ ئەگا هیچ پارە ناکە باشە ئەم بازاڕی با بڵێین عەلوەیە سەوزە و میوەیە بینین بەرهەمێکی زۆری تایە بە تایبەتی وڵاتان بۆچی تا ئێستا شوێنێک نییە بۆ ساخکردنەوەی بەس بەرهەمی خۆماڵی لە کاتێکا خەڵکی خۆمان زۆر حەزی بە بەرهەمی خۆماڵیشە بەڵام شوێنێکی تایبەت نەکراوە بۆ کە بەرهەمە خۆماڵەکانی تیا ساخ وەڵایی ئەو پرسیارە زۆر جوانە بەس ئەو پرسیارە قێ ڕووبەڕووی بەرپرسەکانی دێتەوە بەس ئەیخەنە گیرفانی خۆیان و ئیتر باقیاتی خەڵکە. دوایە یانی دەستی لە پشتەوە بکەوێت بەرهەمی خۆمان ساغ نابێت. جا خۆ زۆر ڕوون و ئاشکرایە کە دەستی لە پشتۆیە ئەوە خۆیان ئەزانن کێیە و بەس خۆیشیان ناوێرن خۆی بەن لە قەرەی ئەو شتە نا خۆیان ئەزانن کێیە و خۆیان بەس داهاتی ئەم وڵاتە پارەی تیا نییە بۆ خۆیان بۆیە وای لێ ئەکەن ئەینا ئێمە عەرەب نییە شووتی بارکە هەر هەبێ هەرەمەکە دوانی ڕۆم پیکابانە کە تۆی بینی حەزەکەی وەرە تەسویریکە ئەوە چوار پێنج دانێن بە تاوان ڕێک دوانی ڕۆچی لێ ئەفڕکەین دوو ڕۆژا بەسەر سەیارەوە هەر کەس ناوێت کەوێتە بەیانی هەر کەس ناوێت. ناوەڵا بەس زەرەرە. زەرەرە. حکومەتمان نیە تا وڵاتمان نیە تا ئیشکاری تا بکەین. باشە ئەم بازاڕی سەوزە و میوەی کە ئەیبینی بەرهەمێکی زۆری وڵاتانی دیکە حەتا ڕەنگە وڵاتانی ئەفریقیش بەرهەمیان لێرە ساغ بێتەوە ئێران و تورکیا ئەوە بە زۆرینە بەس بۆچی هەر لە وڵاتی خۆمانە نەتوانین ئەم خاکە کوشت و کاڵیە بە هێزەی خۆمان بەرهەمەکەی ساغ نابێتەوە؟ وەڵا ئەوە کاکە گیان لە حکومەت و لە بەرپرسەکان بپرسە. وڵاتمان نییە کەس نییە بەڕێوەی با وڵاتمان وێران وڵاتمان کوا کێ بەڕێوەی با کێ؟ چی بکرێ یانی بەڕای تۆ ئێستا ئەم بازاڕە ئەبینین سەوزە و میوەیەکی زۆری تایە ساقیش دەبێتەوە بە ئاسانی بەس بۆ تا ئێستا شوێنێک نییە تایبەت بێ بە بەرهەمی ناوخۆ بەوەی کە خۆمان بەدەستی خۆمان بەرهەمی وەڵاهی بڵێم چی نازانم بڵێم چی حتا هین خۆیان بێ ساقە بێتەوە وەزعی جوتیارەکان چۆنە بەعام جوتیار حەمی قڕەمایە وەڵا جوتیا چییە ئەوە تا ئەوە ڕزقەکەیەتی تێگەی ئەوە ڕزقەکەیەتی برا جوتیار چی بکات چ قڕێکا بەسەریان تۆ بدا جووت بدا کورەک ئێستا پارەی گازی با بڵێین سوتەمەنیش گران بۆ ڕەنگە زیاتر لەسەرەوانش حتا بەنزین خۆیان بێ برا ئەوان خۆ چاویان نییە لە میلەتەوە کاکە هەمی حەچی بەنزینخانەی بەرپرسەکانە مانایەک لیترێ بەنزین بە 700 دینار ها هەر هەمی لەسەر فەقیر وەژار توجاریەکەن لە وڵاتە وڵات کوا بیستمە لە وڵاتانی کە کشتتوکاڵی نۆک و ئوسترالیا و هۆڵندا ئەوانە حکومت زۆر بە تایبەتی گرنگی بە جوتیارەدا دامیەکە کارئاسانی بۆکە ئێستا بوونەتە وڵاتانی پێشکەوتوو بەس لە وڵاتی خۆمان بۆ گرنگی بەم کەرتە نادرێ لە کاتێکا هەموو شتێکمان لەبارە ئەوە نیە بڵێی خاکەکەمانە خاکێکی زۆر باشیشمان هەیە بۆ دەعمی جوتیارەکان ناکرێ؟ کێ بیکا؟ یانی لایەنی بەرپرس بۆ نمونە وەزارەتی کشتوکاڵ. کورە لایەنی کوا کاکە هەمی بڕێ توجارە برا حکومەتمان کوا بەرپرسمان کوا ئە توجارە چیە هەمی توجارەتیە. شوتیت هێناوە بۆ ئێرە؟ باشە چەند ڕۆژە پیکابەکەت شوتی پێوەیە؟ وەڵا دوو ڕۆژە هێنامە بۆ عەلوە. بەڵێ تا ئێستا دانەکەم نەفرۆشاوە دانەگیراوە. باشە هۆکار چییە؟ ینی بۆچی ئەگەڕێتەوە؟ هۆکارەکە هەمووی بینی حکومەتە حکومەت کاسی بەسەر میلەتەوە گات ئەگەر وەکو وڵاتانی تر هاوکاری فەلاحەکانی کردایە و بەرهەمی ناوەکی بردایەت بکردایەتە پارە بەرهەمی دەرەکی نهێنایە هەم فەلاحەکە قازانجێک و هەر ئێمەی سایەقیش. باشە ئێستا ئێوە کە وەکو سایەقەکان باری با بڵێین شووتیەکە بە پیکابەکەتەوەیە ڕۆژانە لەسەر فەلاحەکە ئەکەوێت چەند ڕۆژ پێ بەڵێ چەند ڕۆژ زیاتر مێنێتەوە ئەگەر لە سێ ڕۆژ زیاتر مێنێتەوە لەسەر فەلاحەکە ئەکەوێت شەوانی بە حسابەکەن بەڵێ باشە ئەی ئەو کاتە ینی فەلاحەکە بۆ نمونە ئەوەی بۆ دەرەهێنێ کە تەجیع بێ ساڵێکی تر دیسان کشت و کاڵ بکاتەوە ئەم بەرهەمە دەرنایەنێتەوە ئێستا من خۆم فەلاح ئەناسم لە دەشتی شارەزوور مەسروفی 105 میلیۆن مەسروفی کردووە ئێستا فەلاحەت بەڵێ ئێستا بەرەبوومەکەی تەواو بووە 6 میلیۆن زەرەری کردووە. 6 میلیۆنی زەرەری کردووە 105 میلیۆنیش 105 میلیۆن مەسروفی بووە 45 میلیۆنی بۆ دەرهێناوەتەوە. باشە ئەم وڵاتی خۆمان وڵاتێکی کشتوکاڵیە بەڵام لەگەڵ ئەوەشا سەوزە و میوەیەکی زۆری وڵاتانی دیکە هێنرێتە ئێرە بە وڵاتانی ئەفریقیوە هەندێک جارە بیستین ئەڵێن ئەم شتەی بەڕازیلیشە بۆچی شتی وڵاتانی دیکە ساغە بێتەوە بەڵام بۆ شتی خۆمان کە ناو وڵاتی خۆمانەوە بەدەستی خۆمان بەرهەمێنین زۆر بە زەحمەت ساغە بێتەوە. حکومەتەکەی ئێمە کاسبی بەسەر میللەتەوە کات بیر لە میللەتەکەی ناکاتەوە تەنها بۆ گیرفانی خۆی بەرەبوومانی وڵاتانی نەتۆ گومرکی لێ وەرەگرێت تیجارەتی پێوەکات بەڵام بەرهەمی ناوخۆی ئێمە گومرکی نییە لەبەر ئەوەی حکومەت ئیسفادە لە دەستی ئەوە هۆکارە بۆ ئەوەی کە زۆر گرنگی بە ناوخۆ نادرێ بەس بە ئەوەی بەسەوەدە لەبەرەی نە گومرکی هەیە نە ئیسفادەیەکی بۆ حکومەتە بێت. باشە بەڵام ئێمە ئەزانین وەزارەتێکمان هەیە ناوی وەزارەتی کشتوکاڵە ئەم وەزارەتە ئیشی ئەوەیە دەعمی ئەو جوتیار و ئەو بەرهەمانە بکە کە بەرهەمی کشتوکاڵی ئەم یانی بۆ نەیتوانیوە ئەم یارمەتی جوتیاران بکات. هیچ یارمەتیکی جوتیار نات بەڵام بە هەر بە ناو ناوی وەزارەتی کشتوکاڵە بەس بۆ پارەی وەزارەتی نا بۆ هیچ شتێکی تر نی. بەخوا ئەم ڕێگەیی کە بۆ جنوب ئەڕوات ئەو ڕێگەی ئەستەمە لەوێ لە سەیتەرە عەزێتیانێن پێیان داگرنەوە بۆچی بازێ جار ئەڵێ نایاڵین ئەم ڕزقە بڕوا کوولەکە بڕوا چی بڕوات بۆچی نایاڵێ یانی مشکیلەیان چیە؟ لە سەیتەرەیە یەکێکە وەسێ ئەبێ بە حکومەتێ لە جەماعەت لەم سەیاقانەی کە باربارەکە. باشە ئەم وڵاتەی خۆمان وڵاتێکی کشتوکاڵی زۆر گرنگە بەرهەمی ناوخۆشمان بە باشی یعنی فەلاح گرنگی پێدا بۆچی بەرهەمی وڵاتانی تر دێنین لە وڵاتی خۆمان ساغە بێتەوە لە هەرێمی کوردستان ساغە بێتەوە بەس بەرهەمەکەی خۆمانی تیا ساغ نابێتەوە. لەو حاڵەتەیا خۆمان هیچ شتێکمان نییە لە زستانا هیچ شتێکمان نییە بەرهەمی ناوخۆ ئیلا ئەبێت تەماتە لە ئێرانەوە بێنین پرتەقاڵ لە تورکیاوە بێنین لیمۆ لە تورکیاوە بێنین پرتەقاڵ لە میسڕەوە بێنین. باشە بۆ لە وڵاتانی دیکە ئەو شتانە هەیە بۆ لای خۆمان نیمانە؟ ئێستا بە عقوبەمان نیە شارەبان بەس بە پێی پێویست بەشمان ناکات بە پێی پێویست بەشی خۆمان ناکات. ئەوەیە ئێستا بۆ نمونە ئێران و تورکیا دراوسێ وڵاتێکی دراوسێی ئێمەن بۆچی لای ئەوانە بەرهەمانە هەیە و هەناردەی ئێمە یەکەن لەو کاتانەی کە وتت خۆمان بەرهەممان نییە بۆچی لە وڵاتی خۆمانان نییە یانی حکومەت دەبێ یان وەزارەتی کشتوکاڵ ئەبێ چی بکات تا فەلاحەکە تەشجیع بێ ئەویش بتوانێت کارێ بکات ئیتر واز لە بەرهەمی دەرەوە بێنی. ئەبێ حکومەت پلانی هەبێ لەوەیا. بەڕاستی حکومەت پلانی نیە و خەمساردە. ئاوڕ لە فەلاح نایاتەوە. ئێستا بۆ نمونە خەیار. هەر ڕۆژێک کە بڕوا تۆزێک بەرەو دەرەوە خەیار بەرزە. ڕۆژێک سەیتەرەکە تۆزێ ئەستەمە بێت یەکسەر خەیار 100 دینار 150 لێ بێتەوە. یانی هەر هەناردە بکرێ یەکسەر باشە. زۆر ئێستا کوولەکە بە 150 دینار بوو بە 200 دینار ئەفرۆشرا فەترەی لەمە پێش یەک کیلۆ کوولەکە لە سەیتەرەکەی کەرکووکا پێ بوایە قڵپیان ئەکردەوە بەڵام ئێستا کوولەکە ڕوا سوپاس بۆ خوای گەورە عەیبی نییە 400 دینار زیاتر کەمتر ئەفرۆشرێت. فەلاحی خۆمان جگە لەوەی زۆر ماندووە بێ بنەتۆبیشی بە گران ئەدرێتێ ئێستا نرخی سووتەمەنی و گواستنەوەکەشی لەسەر گران بووە. هەمووی لەسەر فەلاح. باشە ئەمە بۆ فەلاحی دەرێنێتەوە ئەم هەموو زەحمەت و مەینەتیە کە بەسەری یەت؟ برا بەڕێزەکەم دەریشی نێنێتەوە مەجبورە بیچنێت ئەو ڕسقەی خەسارە بێت ئێستا بۆ نمونە فەلاحمان نەبوو وەڵاهی خەیار کە دابەزیوە وتێتی نایچنم لەبەرەی دەری نانێ پێمان دۆک ڕێنمایمان دۆ کاکە تۆ لەوێ بەرهەمەکەت هەمووی خەسارە بێت بەرهەمەکەت هەمووی خەسارە بێ ئیسفادەشی لێ ناگەی بەشکم بارێک دووبار لە کۆتایە بیگرێتەوە ئیسفادێکی لێ بکەیت مەجبورە مەجبورە. باشە وەزارەتی کشتوکاڵمان هەیە ئەم وەزارەتە بۆ تا ئێستا نەیتوانیوە وەکو پێویست یعنی ئەم کێشانە حەل بکا ئەم مشکیلانە بۆ فەلاح حەل بکا ئەم جوتیارانەی خۆمان خەڵکی دەستڕەنگینی زۆرمان هەیە. بەتەئکید بەتەئکید برا گەورەکەم بڕوا بکە تا ئێستا وەزارەتی کشتوکاڵ ئاوڕی نەیاوەتەوە ئاوڕی یاوەتەوە مەجموعەیەک بەرهەمی مەمنوع کردووە لەولاوە بە قاچاغ ئەیەنن بە قاچاغ ئەیەن یانی هیچمان نەکرد یانی ئەوە زۆر هەیە لە ئارایە. من خۆم فەلاح ئەناسم لە دەشتی شارەزوور مەسروفی 105 ملیۆن مەسروفی کردووە ئێستا بەرەبوومەکەی تەواو بووە 60 ملیۆن زەرەری کردووە. هەمی بڕێ توجارە برا حکومەتمان کوا بەرپرسمان کوا. کابرای فەلاح هەر لە سەرەتای بەهارەوە خەریکی ئیش و کار و کەسابەتە ئیستا تەماشاکەی لە باتی ئەوەی خێرکا کۆڵێ زەرەرەکا. وەڵای دەستی مەسولێ شتێکی تیا نەبێ بە سەراحەتەن ناهێڵێ ئەبێ یەکێ لێی بخوا. بڕوا بکە تا ئێستا وەزارەتی کشتوکاڵ ئاوڕی نەیاوەتەوە ئاوڕی یاوەتەوە مەجموعەیەک بەرهەمی مەمنوع کردووە لەولاوە بە قاچاغ ئەیەن. بەڕاستی وڵاتێ بێ سەروبەرە وڵاتێکی هیچ. لەم بازاری سەوزە و میوەیە ڕادەی ساغبوونەوەی بەرهەمی ناوخۆ چۆنە بەڕای تۆ؟ وەڵی جاری وایە کێشەیە دروستە بێسا ئەم شووتیە سپیە حکوومەتی عێراقی بۆ نمونە بەڵکی زۆرە لای خۆمانیا هەولێرە بێ بەڵەکە نەچێ بۆ جنوب ئەبێ ئەمان دیفاع لەوە بکەن وەزیری کەشتوکاڵ بڵێمەی ناوخۆیە چۆن ناچێت بۆچی ڕێگە نادەن بۆ نمونە ئەوەی کە بەڵێکی هەیە بڕوات هۆکار نۆگرن خۆیان سپیان هەیە مەنتیقەی عوزێم نان بەڵەکە بچێت گەر هەولێر سپی هەبێ ئەیەڵن بەس ئەگەر بەڵەکی هەبێن نایەڵن بۆ هەولێر. وڵاتی خۆمان وڵاتێکی کشتوکاڵییە، خاک و ئاوەکەی زۆر گونجاوە بۆ کشتوکاڵ، بەڵام جوتیارەکان زۆر هەمیشە گلەیان لەوە هەیە بە ئاسانی بەرهەمەکانیان ساغ نابێتەوە. هۆکار چییە بەرهەمی وڵاتانی دیکە لە وڵاتی ئێمە زۆر بە ئاسانی ساغ بێتەوە بەس بەرهەمەکەی خۆمان کەی وڵاتی خۆمانە زۆر بە زەحمەت بۆ جوتیارەکە لەو کاتە بۆ نمونە لە تورکیاوە تاجری وا هەیە کاکە 20 ترێ لە ئەیەنێ مەخسە بڵێن لە لیمۆ لە پرتەقاڵ لە هەموو جۆرەکان ئەو بیسە بۆ نمونە حوتێکا سیانزەی بەڕێوەیە تۆزێ مەجالێ وایە دێ کە پارە باش بکە و باشتر بفرۆشێ بەزی خۆمان نەخۆی سێ سایەق بۆیە سەعاتێکە هەولێر سێ سەعاتە بە لۆری. باشە بۆچی دەی خۆ ئەو کاتە بوایە بەرهەمی ناوخۆ ی خۆمان چونکە بەدەستی خۆمانەی وڵاتی خۆمانە لەلایەکی تریشەوە حکومەت وەزارەتی کشتوکاڵ دەعمی ئەوەیان بکردایە بۆی جوتیارەکە تەشجیع بێ ساڵی داهاتوو بەرهەمی تر بچێنێتەوە بەرهەمی تر بەرهەم بێنێت بۆچی ساغ نابێتەوە یعنی بۆ چشتی ئێران و تورکیا ساغ بێتەوە بەس هیچ جوتیارەکە کارەکەی ئەوەی ڕێگاکەی دوورە بۆ نمونە کابرا چوار لۆریسیەوە نێرێ بۆ ئێرە لە کاتی خۆیان دوو دوو ئەگەیەتە شوێنی خۆی بەزم لە شارە زورۆ پێگەیە لە هەولێرۆ پێگەیە دەلۆری بکڕە شەو شەو لێرەیە بازاڕەکەی شکانووە. یانی بە زۆر ێتە. وەڵا زۆرە نە هەر لێرە زۆرە مەسەلەی سا لە شودیا زۆر زۆرە بۆیە سعری شکاوە. باشە بەڕای تۆ چی بکرێ سا بۆ فەلاحی دەرەهێنی ئەم وەزعە دایمە فەلاحی خۆمان گلەیی هەیە. ئاسانی بکە کە شتەکە زۆر بوو بینێنە دەرەوەی وڵات خەڵک ئیسفادەی لێکا ئیسا وەکو هەنار هەناری هەڵەبجە زۆر چاکە گەر مەجال دەنە خەڵک بیباتە دەرەوە معادل سعری لە حەوسەد هەشتسەد نارە بە جملە بۆستی عەیبی نیە بەس کابرایە بە دووسەد نارە یا بە حەماڵ و سنوق و خوا حافیز و تەواو. یانی کارئاسانی بکرێ بۆ ئەوەی هەناردەی دەرەوە بکرێ. هەناردەی دەرەوە بکرێ ئیستفادەی لێکا و فەلاحەکانیش ئیستفادەی لێ ئەکەن. باشە تا ئێستا بازاڕێکی تایبەتمان نییە بە بەرهەمی ناوخۆ. کردنەوەی بازاڕێکی لەو شێوازە کە بەس بەرهەمی ناوخۆی تیابێ بەس جووتیارەکانی خۆمان بێ شوێنەکە باشتر نییە بۆ ئەوەی بەرهەمی ناوخۆ جیا بکرێتەوە لە بەرهەمی دەرەوە؟ بەرە وەڵا بەس ئەوە ئیشی وەزیری کشتوکاڵ ئەبێ بیکا کە نەیکا تۆ چی لەگەڵ ئاڵێ ئەو ئەبێ ئەو بیکە کە ئەو نیکە ناتوانانی تۆ تۆ هیچی بۆ چێ بە تەنیا ئیسا من کاکە بۆ نمونە بڵێم ئەم شودێ دەرەجەیەکە ڕقەمیەکە ئەینێرم بۆ وڵاتێ تاجری وایە ئەینێرم خەڵێر برادەرم زۆرە تاجری زەخمیشەوە توانێت بەس ناڵن بچێتە شوێنی خۆی بینێرن نایەڵن بە ئاسانی تێپەڕ. هەر نایەڵێ بڕوا وەڵای دەستی مەسوولێ شتێکی تیا نەبێ بە سەراحەتەن نایەڵێ ئەبێ یەکێ لێی بخوا. ئەمەی کە ئەیبینن بایجانی وڵاتی خۆمانە، جوتیارە دەست ڕەنگینەکانی خۆمان بەرهەمیان هێناوە و داواکاریشی لە لایەن شارە عەرەبیەکانی جنوبی ئێراقەوە لەسەرە، بەڵام وەکو باسی ئەکەن لەبەرئەوەی لە هەندێک لە بازگەکان ڕێگریان لێکرێ ئەم بەرهەمە بچێتە دەرەوە زەحمەتی شۆفێرەکان ئەدەن کە بەرهەمەکەیان بار کردووە وای کردووە ئێستا ئەم بەرهەمە لێرە بە ئاسانی ساغ نەبێتەوە بۆیە داوایان لە وەزیری کشتتوکاڵە کرد کە خەمی ئەوە بخوات کە جوتیارەکانم کێشیان بۆ دروست نەبێت بە جۆرێ لە جۆرەکان لەگەڵ حکوومەتی عێراقی یاخود وەزیری کشتتوکاڵی حکوومەتی عێراقیە ئەو کێشەی بازگانیان بۆ حل بکەن. ئێمە بەردەوام ئەبین، بەڵام ئەچینە لای ناوبڕێک و ئەگەڕێینەوە لاتان. لە دوای ناوبڕەکەوە سڵاوتان لێبێ. دەمەوێت لەسەر کێشەی بەرهەمە ناوخۆیەکان و ساغنەبوونەوەیان لە بازاڕەکانی سەوزە و میوەیە لەگەڵ بەشێک لە خاوەن دوکانەکانی ئێرە و هەندێک لە جوتارەکانە قسە بکەم بزانم بۆ بەرهەمی ناوخۆ بە ئاسانی ساغ نابێتەوە چ شتێک هۆکارە چ شتێک ڕێگرە لەوەی کە بە ئاسانی جوتیاری خۆمان بەرهەمەکانی بۆ ساغ نەبێتەوە لەگەڵمانا بن. ئیستا لەم کاتە ئیستا مەسەل ئێمە ئیشی پیاز دەکەین لەم کاتە پیاز لێرەوە ناچێ بەرەو خوار پیاز سعری تاو تاو دابەزی بەس لە هەولێرەوە نازانم مەسەلەکە چیە لێرەوە ڕێگری ڕێگری ئەگرن لێوە کێشەی نیە ئیستا کوڕێکی مشتەری خۆمە ئەیبا بەرەو پیاز دەبا بەرەو خوار ئەڵێ ئێ بچمەوە کەرکوک لێوە بڕۆمەوە لێرەوە نایەڵن بڕۆ نازانم هۆکارەکەی چیە. بەس ئەو جیاوازیە بۆ هەیە یانی بۆ لە شوێنێکی ترەوە توانێ بڕوا بۆ لە شوێنی کەەوە ناتوانێت هۆکار چیە؟ وەڵی نازانم سیاسی شتەکە سیاسی بە سیاسی کرا لێرەوە نازانم سە تەماتە عینی شە تەماتی سە تەماتی ناخۆی کەلار و هەولێرە یەکەم جار هات تەماتە سعری عیبی نەبوو لە دەوری 800 دینار 600 دینار ئێستا تەماتە هاتوو 200 150 دینار یانی بۆ فەلاح زۆر زەرەرم تقریبا سەتا سێسەتی دابەزیوە زۆر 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 تەماتە سعری دابەزی باشە ئەمە بۆ فەلاحەکەی دەرێنێتەوە کە ئەو ئێستا نرخی سوتەمەنی و کرێ بارەکەی لەسەر ئەکەوێ بنەتۆوی گرانە یانی زەحمەت و ماندووبوونی هەیە بۆی دەرەهێنێتەوە؟ قەناعەت ناکەم چونکە بەس سەلەکە وازم 350 دیناری پێدا بەس سەلە بەتاڵەک بەس سەلە بەتاڵەکە معاملە 350 دینار دابەشێت زۆرەکەوێ لەسەری. حاجی بۆچی بەرهەمی ناوخۆی خۆمان ئەوەنە بە زەحمەت ساغ بێتەوە بەڵام هەر لەم بازاڕەیە بینیم بەرهەمی وڵاتانی دیکە زۆر بە ئاسانی ساغ بێتەوە ڕەنگە بەشێک لە ئابووری وڵاتانی تر لەسەر ساغبوونەوەی بەرهەمەکانی ئەوان بێت لەسەر لەم وڵاتەی خۆ. ئیسە یەک شتێ براکەم لێرە کاتێک کە بازار خۆشە بێ یەکسەر پەنا بۆ قاچاخچیە بێت سنوورەکان پارە ئەنسە سارە جاران کاتێک تەمادە بازاری خۆش بوو تەمادە بەڕادێ تەماتیان هێنا بە نازم 50 وەرەقە بۆ 60 وەرەقان لە خەڵکەسەن و ئەیهێنا کاتە تەمادە تقریبا 1000 دینارێک ئەچن پەنا بۆ وە بن هەنی شتەکە لەبەرەوەی نەچێتە سەر وەسڵ گومرگ نەدرێ بە پارە قاچە بە قاچاخ نییە بەڕە پارێک ینی دی بە لانی ئە جۆرێکە لە قاچاخی بەڕە پارەکە دێ بەر نازم چی بەرپرسێک لە مەرزەکانێتە ناوانێ پارەکەی مەشی لە ئیشی پیازە پیاز کە تۆ لە ساری بەرزوانی عینی شەرێک لە مەرزەکانیان کردوانێ بەڕە پارێک ترێلێ ئەڵێ سیارەیە بێنێت سیارەکە چل وەرەقەیە 50 وەرەقە لێ زنێتە ترێلەیە تاک بێ سکس بیلاقی نییە ئەلمی پارەکە بی باش ئەمە ڕاستەوخۆ زیان لە فەلاحەکەی خۆمان نادا ئەی چۆن بەس فشی فەلاحی خۆمان مدەیەکی کەمە وەڵای تر بەرگە ناکرێت حازم لە خات لە کاتی پیازە زۆر بەرگە ناکرێت خراپی وەکو شتێکی ئێرانی ئێران مەقاومی باشترە پیش وڵاتانی دیکە بینین زۆر ینی هاوکاری جوتیارەکەن یەکێ لەوانە ئێستا کۆتایی باسی کرد ڕەنگە بەڕادیان هەبێ بۆ ئەو بەرهەمە بمێنێتەوە تا مدەیەک خراپ نەبێت بۆ لە وڵاتی خۆمانە دەعمی ئەو فەلاحانە ناکرێ بەڕادیان بۆ دابین ناکرێ بنەتۆویان ئانی کارئاسانیان بۆ بکرێ وەک وڵاتانی دیکە. برا لێرە نایەڵێ ئێستا بە حساب وەی کرا کراوەتەوە بۆ بەڕادە ئەوەی عەلوەی ئەم عەلوەی تازە کراوەتەوە لێرە بە حساب بەڕادە بەس ئەڵێ ئەوی شەکرێتەوە بە عەلوە یانی هیچی ئەستۆ ئەساسی نییە زەرەرە بۆ جوتیارە. ئەی چۆن ئێستا تۆ بەڕاد فەلاح بچێ بیخاتە بەڕاد و پارەیەوێ بەڕادی خۆی نییە هی کەسی توجارە بیگرێ بە بەڕادەکە پارێکی زۆر زۆر سەر لەسەر یەکەوێ زیاتر. زۆر زۆر لەسەر یەکە ئێستا تەما پەتاتە ئەگەر هەڵیشی گرێ پەتاتە ئێستا خۆی 200 دینارە 150 دینارە 225 دینارە بیکاتە بەڕاد و ئەو کاتە پیاز شتی ئێرانی ئەکرێتەوانی کە ئێرانی کرا ئێرانی هەر 250 دینارەکە دوکان مەسرفێکی زۆر و بێ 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 ئیسفادە. ساڵی داهاتوو فەلاحەکە ڕەنگە تاقەتی نەمێنێ جارێ ترەوە. وەڵای تر بەڕێ چی وڵاتەکەمان خۆ دەزانین چی وڵاتێکە بێ سەر و بەرەیە هیچ وڵاتێکی یانی کەس دڵی خۆشە لەم وڵات. بەڕاستی یەک شتە هەر یەک شت یەک شت بازاری خۆشە دەستی بۆ بن ئێستا پەنای بۆ بن نایاڵن سارەک. عاد حیچ یەکسەر دەستی بۆ بەن بەڕاستی وڵاتێ بێ سەروبەرە وڵاتێکی هیچ. واللەی بازار باش نیە. باش نیە ئارە واللە. بۆچی؟ واللەی سەیتەرەی مشکلە سەیتەرەی کەرکوک. لە سەیتەرەی مشکلە. ئارە واللە. باشە ئەلەم. دایگری لە سەیتەرەکە تەقریبا بنجا حەمەل هەیە. دایگرن؟ ئارە واللە. بۆچی یانی مشکلەیان چیە؟ واللەی جەماعەتی مەمنوعی بارێکە. من خۆم فەلاح ئەناسم لە دەشتی شارەزوور. مەسروفی 105 ملیۆن مەسروفی کردووە ئێستا بەرەبوومەکەی تەواو بووە 60 ملیۆن زەرەری کردووە. هەمی بڕێ توجارە برا حکومەتمان کوا بەرپرسمان کوا. کابرای فەلاح هەر لە لە سەرەتای بەهارەوە خەریکی ئیش و کار و کەسابەتە ئیستا تەماشاکەی لە باتی ئەوەی خێر کا کۆڵێ زەرەرەکا. وەڵای دەستی مەسولێ شتێکی تیا نەبێ بە سەراحەتەن نایەڵێ ئەبێ یەکێ لێی بخوا. بڕوا بکە تا ئێستا وەزارەتی کشتوکاڵ ئاوڕی نەیاوەتەوە ئاوڕی یاوەتەوە مەجموعەیەک بەرهەمی مەمنوع کردووە لەو لاوە بە قاچاغ یەن. من بەڕاستی وڵاتێ بێ سەروبەرە وڵاتێکی هیچ. بەس سەیتەرە و ڕێگاوبان باش نییە باش نییە سەیتەرەی کەرکوک زۆر عەزێتی خەڵک هەیە یانی شتەکان بێتاقەت کرد ئەو بارە هەمووی پێداگرن ئەو تەڕێش دایگرە لەو بەر هەتاوم بێ فڕی دوایی. فەلاحی خۆمان جوتیارەکانی خۆمان کاتی ئەم بەرهەمانە بەرەمێنن تەمان زەحمەتیان زۆرەوێ بنەتۆیان زۆر لەسەر گرانەوێ ئێستا نرخی گاز گران بۆ گواستنەوەکان گران هەمووی گران بۆ جگە لە زەحمەت و ماندووبوونەکەی خۆشی. بۆی دەرەهێنێتەوە ئا بەم زەحمەت و مانوبوونی ئێستا بەرهەمەکەی ڕێگەی پێدا ئەگەر ئەمان داواکاریەکیان هەبێت لە بەغا ئەوەنەی کە ئەچن بۆ بەغا باسی بورجە و باسی سیاسەتەکە باسی سەیدەرەکانیش کەن کام ڕزقە بڕوا بۆ جنوبی احتیادی بۆیان دەرەکاتەوانێ بەس کە ڕزقەکە نەڕوا لە ناوخۆیان سەرف نابێت سلێمانی 50 تەن باینجانە بڕۆ ڕۆژ وایە 100 تەن باینجان هەیە 200 تەن باینجانمان هەیە خەیارمان هەیە کوولەکەمان هەموو شتێکمان هەیە ناوخۆ وڵاتی خۆ هەموو بەرهەمێکی هەیە بۆ ئەو وەفدانە خەمی ئەوە ناخۆن خەمی ئەو هەموو جووتیارە خەمی بورجە و پارە ئەم کولفەی چەند وەرگین و چەند بینە و چەند تەسلیم بکەین وانە حسابی سەیتەرە و ڕێگاوبانی ئەو فەلاحانە داوا بکەن بۆ ئەوە لەوە ناکەنەوە فەلاحەکە چییە؟ فەلاحەکە تیا چووە قڕکراوە بەسەریا ئەو بارە تۆ دەتەن ڕزقی بێ لە سەیتەرەکە هەمووی ئەو ڕەزیلی دەکەن هەمووی داگرن لە خەتی کە هەولێرەوە ئەو شتە نییە. لە هەولێرەوە کێشە نیە بەس لە مەنتیقەی ئێرە کێشە لە کێشەی ئێرەمان هەیە فەرق و جیاوازی نازانین ئەویش وەکۆ دینێکی سیاسی وایە قەبارەیەکی سیاسیە و عەزێتی خەڵک هێن و ئیهانە دەکەن. باشە وەزارتی کشتتوکاڵمان هەیە ئێمە وەزارتی کشتتوکاڵ بۆ نەیتوانێ مشکیلانە بۆ جوتیار حەلکا ئەوە نزیکەی سی ساڵە ئێمە حکومەت. ڕەحمە لە باوک بە عەلەساس وەزیری کشتوکاڵمان هەیە وەزیر ئەچێتە بەغا هەتا ئێستا هیچی بۆ نەکراوە. ئەگە بۆی کرای کرد. من زوو زوو بینیومە وەزیری کشتوکاڵی خۆمان لەگەر وەزیری کشتوکاڵی عێراق دانیشتووە بۆ تا ئێستا نەیانتوانیوە بە سیغەیەک ئەمە حەل کەن هەموو ساڵێ وەزیر هەر هیچیشی نەکردووە پیاوە هەر گەشبینیش بێت تۆزێ شتی کردووە بەس ئەم ماوەیە سەیتەرە و ڕێگاوبان خراپە خاستن لە خەتی سلێمانیەوە داوامان لە حکومەت هەیە داوامان لە وەزیر هەیە داوامان لە وەزیری کشتوکاڵ هەیە ئێمە لێرەوە سپاسیەکەین کە شتێ بۆ فەلاحانە بکە ئەو فەرمووی ئێستا ئەو کابرا کوولەکەی لە من کڕا لە سێدەکە و هەمووی داگرنە خوارەوە. باینجان چییە مەمنوع بێ؟ جنوب باینجانی نیە ئەڵێ مەمنوعە، کاڵەک ئەڵێ مەمنوعە، بە ئارەزوو خوا ڕۆژێ بیبەر ئەڵێ مەمنوعە. داواکاریشی لەسەرە بەڵام هەر مەمنوعە. داواکاریشی لەسەرە و ئەوان نیشیانە لەم کاتەیا نییانە جەو گەرمە. نایەڵن بڕوات. نایەڵن بڕوات وەکوو شتێک وەکوو سیاسییەن ئەزیەتی خەڵک ئەیەن. جا ئێمە سپاسی ئەوە ئەکەین لێرەشەوە سپاسی وەزیر ئەکەین کە تۆزێ هاوکاری ئاگاداری فەلاح بێ. بە پشتیوانی خوا ئەوەنەش داوا نەکا ڕزقی هاوردە بێ ڕزقی هاوردە وڵاتەکەی ئێمە هێجگار تێگاو فەرموو ئەو بەڕادانە ئێمە احتیاجین لەم کاتە پرتەقاڵمان بۆ بێ خۆخمان لە ئەردەنەوە بۆ بێ خۆمان پێویستیش هەموو خۆشمان هەموو شتەکانمان هەیە پارەکەیمان ڕواتە دەرانی وڵاتەکەەوەنی تر وێرانە بێ باشە ئاستی ساغبوونەوەی بەرهەمی ناوخۆیی چۆنە لێرە؟ وەڵای براجان ئاسانی ساغە بێتەوە؟ نەوەڵا براکەم ئێستا بازاڕ زۆر یانی بازاڕ نییە بازاڕ زۆر خراپە بازاڕ زۆر کەم شت سەرف ئەکات. باشە ئەم با بڵێن بازاڕی سەوزە و میوەیە بینین بەرهەمی ئێران و تورکیا و وڵاتانی دیکەشی بۆ تێ هەتا ڕەنگە بەرهەمی وڵاتانی ئەفریقیشی بۆ بێ لێرە ساغ بێتەوە بەس بۆ بەرهەمی خۆمان ساغ نابێتەوە هۆکار چییە؟ هۆکارەکەی وەیە ئەوان کۆمەڵێک شتە نێرن بۆ ئێرە کە بەرهەمەکانیان هەڵبژێراوە و بەرهەمی جوانە بەڵام ئەوەی لای خۆمان هەمووی لە یەک کاتا پێکا ئێستا بۆ منە تەماتەی کەلار تەماتەی بازیان تەماتەی پارێزگاکانی خوارەوە عێراق هەموو یەتە ئێرە بە ئاسانی ساغ نابێتەوە بۆ زۆرە بەرهەمەکە هەمێکی زۆر لە یەک کاتا کۆ بێتەوە وای لێکە نرخێکی کەم بکات وای لێکە پارێک ئەم مشکیلەیە چەند ساڵێکی بەردەوامە هەیە جوتیارەکان زۆر هاوارەکەن ئەبینی لە تەلەڤزیۆنەوە بەرهەمەکانیان فڕێدەن. ئەم مشکلەیە بۆ تا ئێستا حەلی بۆ نەدۆزراوەتەوە لە کاتێکا ڕەنگە خۆ جوتیارەکانی تورکیا و ئێران و وڵاتانی دیکەش ئەم مشکلەیان هەبێ بەس بۆیان حەل کراوە بۆ تا ئێستا لای خۆمان حەلی ناکەن؟ براکەم ئەمە پەیوەندی بە حکومەتی هەرێمی کوردستانەوە پەیوەندی بە وەزارەتی کشتوکاڵەوە ئەتوانێت کە لەو کاتەیە بەرهەمی ناخۆ پێگات بەرهەمی دەرەوە ڕاگرێت یان بۆ نمونە کارێکی وا بکات جوتیاران هەمووی بەرهەمەکەی لە یەک کاتا پێ نەگات بۆی بەرهەمی هەمویان ساغ بێتەوە هەمویان زەرەر نەکەن. پلان هەبێ بۆی کە چۆن بخرێتە بازاڕ. تاکید پلانی نییە حکومەتی هەرێمی کوردستان ئەو پلانی بۆ ئەو هەموو تەخەڕوجەی جامیعە نییە جاوەرە پلانی بۆ ئەوە هەبێ کە ئێستا هەموو ساڵە بەرهەم لە یەک کاتا پێ بگات. چەند ساڵێکە حکومەتی هەرێم باس لەوە کا کە ئێمە گرنگی بە کشتوکاڵ ئەدەین بۆ تا ئیستا نەیتوانیوە بەڕادێکی وا دروست بکا بۆ جوتیاران لە پارێزگاکانا بۆی ئەو بەرهەمە زۆرانی کە تۆ باست کرد هەندێکی هەڵبگیرێت و لەو کاتانەی کە بەرهەمەکە کەمە بێتەوە بخرێتەوە بازاڕ. وەڵای ئەو پەیوەندی بە خۆیانەوە ئەبێ خۆیان جواب بەنەوە ئەوێ خۆیان جوابی ئەو پرسیارە بەنەوە خۆیان ناڵێن جوتیارەکان چی بکەن لە کاتێکا بینین زۆر ماندووە بێ بنەتۆو لەسەری گرانە ئێستا نرخی سوتەمەنیش گران بۆ دیسان بە گرانە کەوێتەوە لەسەر ئەو جوتیارەکە چی بکات حەلی چییە؟ وەڵی جوتیارەکە چی بکات جوتیارەکە یعنی ناچارە بەرەمەکەی بەزەرەر بفرۆشێ یان ناچارە واز لەو بێنە کارێکی تر بکات بە تاکی سەرچاو. زۆر سپاس مەمنون بەڕێزان وەکو بینیتان ئەمانەی کە لێرەن بەشێکی زۆریان بەرهەمی ناوخۆن بەڵام نمونەیەک وەکو ئەم تەماتەیە ئەمە بەرهەمی ناوخۆیە لە ئێستا بە نرخێکی زۆر کەم ئەفرۆشرێت وەکو باسیان کرد یەکێک لە کێشەکانی ئەم بەرهەمە زۆرانە بە تایبەتی تەماتە کە بینین لە کاتێکی کەمە بەرهەمێکی زۆر ئەخرێتە بازاڕەوە ئەم کێشەیە چەند ساڵێکە بەردەوامە بەڵام بەداخەوە هەتا ئێستا حەلێکی بۆ نەدۆزراوەتەوە کە بەشێک لەم بەرهەمە هەڵبگیرێت و لە کاتێک کە کەم بووە بەرهەمەکە بخرێتەوە بازاڕ و هەروەها ئەو بەرهەمە زۆرەی کە لە وڵاتانی دیکەوە دێتە وڵاتی خۆمان بە ئاسانی ساغە بێتەوە چونکە بەپێی پلان و وەزارەتی کشتوکاڵی ئەو وڵاتانە پلانی بەرهەمهێنانی بۆ جوتیارەکان داناوە بەو پلانە ئەڕۆن بەڵام بەداخەوە لێرە پلانێکی تۆکمە نییە کە ساڵانە جوتیاری خۆمان تووشی ئەم کێشەیە نەبێت وەکو بەشێک لە خاوەن دوکانەکانی ئێرەش باسیان کرد وەزارەتی کشتوکاڵ بتوانێت لەگەڵ حکومەتی عێراقیا کێشەی و بازگانە بۆ جوتیارەکان حەل بکات بۆی بەشێک لە بەرهەمەکانی ئێرە بچێت بۆ شارەکانی عێراق ئەویش یەکێک لە حەلە زۆر باشەکانە بۆی بەشێک لە بەرهەمی جوتیاران لێرە نەمێنێتەوە و خراپ نەبێت. پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.